کوبونەوەی پەرلەمانی کوردستان لە بارەی بڕگەوما دەکانی پرۆژە یاسای چاکسازی لە هەرێمی کوردستان درێژی هەیە و سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامیش ڕای دەگەیەنێت بە مەرج ئامادەن دەنگ بە پرۆژە یاساکە بدەن. لە دانیشتنەکەی پەرلەمانی کوردستاندا ئەندامانی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ڕەخنە و تێبینیەکانی خۆیان لە بارەی پرۆژە یاساکەوە خستە ڕوو. سۆران عومەر پەرلەمانتاری کۆمەڵی ئیسلامی ڕایگەیاند پێویستە حکومەت لیژنەیەکی گشتگیری تایبەتمەند لەبارەی جێبەجێکردنی بڕگەکانی تایبەت بە پلەی موچەخۆرانی هەرێم پێک بهێنێت کە نزیکەی 1,259,000 موچەخۆر دەبێت. سۆران عومەر وتیشی حکومەتی هەرێم بەنایاسایی ماوەی 4 ساڵە بەرزکردنەوەی پلەی فەرمانبەرانی ڕاگرتووە کە چی ئێستا لە پرۆژەکەدا کار بۆ کەمکردنەوەی موچی فەرمانبەران دەکات لە ڕێگای دەستکاریکردنی پلەی فەرمانبەرانەوە. ناکرێت تۆ دەست لە موچە و پلە و ناونیشان و هەموو شتێکی 1,200,000 موچەخۆر بدەیت بەبێ ئەوەی لیژنەیەک دیاری کرابێ. بڕگەی پێنجەم لە ڕاستیە پێش بڕگەی پێنجەم بە ڕێزان من داواکەم حکوومەت ڕوونکردنەوەیەکمان باتێ تۆ دەست لە پلە دەیت. 4 ساڵە بە نایاسایی پلەت ڕاگرتووە تا ئێستا حەقێکی یاساییە نەتخستۆتەوە سەرکار. هاوکات عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان ڕایگەیاند فراکسیۆنی کۆمەڵ بە مەرج ئامادەیە دەنگ بە پرۆژە یاسای چاکسازی بدات. لە بارەی مەرجەکانی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی عەبدولستار مەجید وتی پێویستە خانەنشینی پلە باڵاکان بە ڕێژەی لە 115 موشەکانیان بێت، هەروەها کەمترین موشی خانەنشینی 400,000 دینار بێت. بە وتەی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ یەکێکی دیکە لە مەرجەکانی فراکسیۆنەکەی ئەوەیە کە لە پرۆژە یاسای چاکسازیدا گرنتی گەڕانەوەی پاشەکەوتی موچەی فەرمانبەرانی هەرێم بکرێت و بەبێ ڕچاوکردنی ئەوە مەرجانە ئامادەنین دەنگ بە پرۆژە یاساکە بدەن. پێویستە خانەنشینی فەرمانبەری ئاسایی هیچ کامێک لە فەرمانبەران لە 400 بۆ 500,000 کەمتر وەکو ئەوەی کە لە عێراقدا هەیە. ئەم پرۆژەش کە سەبارەت بە پلە باڵاکانە ئێمە لەگەڵ ئەوەی کە هەم موچەکەیان زۆرە و هەم لەگەڵ کە خانەنشینیش دەن بەڕاستی بە ڕێژەیەکی زۆر خانەنشین دەمو تا ئێستا کە 180 بوو کە نزیکەی 6 میلیۆن نی بوو، ئێمە لەگەڵ ئەوەی کە بەڕاستی بە شێوەیەکی زۆر ئەم ڕێژەیە کەم بکرێتەوە هاتین ئێمە داوام کردووە کە تەنها 115 کۆی موسەکەی پێ بدرێ، ئەویش ئەوەی کە تەمەنی 35 ساڵ بێ، خزمەتی 15 ساڵ بێ و لە هەمان کاتدا ئەگەر پایەکانی بڕۆنامەشی بۆ حساب بکەین هەر لە پەیمانگە تا دکتۆرا ئێمە وتمان نابێ ئەمە بگا بە 150 کۆی موسەکەشی. لایخۆشەوە هەورامان گەچێنەی پەرلەمانتاری فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ئاماژەی بۆ کرد ئەوان لەگەڵەوە دان خانەنشینی پلە باڵاکان بە شێوەیەکی زۆر کەم بکرێتەوە و بەبێ لە بەرچاوگرتنی ئەو داواکاریە بە هیچ شێوەیەک لە پرۆژە یاساکەدا دادگەری ناچەسپێت. من وەکو خۆم و هەف فراکسیۆنەکەشمان تەییدی ئەوە ئەکەین کە خانەنشینی پلە باڵاکان بە ڕێژەیەکی زۆر زۆر بێتە خوارەوە بە جۆرێک هێندەوا بێکە خەڵکێک یانی ئەگەر سێری بکە هەست بکا کە جیاوازیەکی زۆر نییە وەکو لەمەو پێش و لە ڕاستیدا ئەمەش هەتا وەکو ئەو پارەی کە من دوێنێش دووپاتم کردەوە کە ئابڕدرێت لە پلە باڵاکان و لە خانەنشینی نایاسایی و لە دەرەنجامی ئەم یاسایە ئەکەوێتەوە پلە نزمەکان ئەوانەی کە خانەنشینیان نزمە نەگاتە ئاستێک لە 400,000 کەمتر نەبێ و هەروەها موچەخۆران ئەوانەی کە موچەکانیان بڕدراوە بە ناوی پاشەکەوتی موچەوە پێیان نەدرێتەوە ڕێژەیەک دادگەری ناچەسپێت. کۆبوونەوە و دانیشتنەکانی پەرلەمانی کوردستان لەبارەی پەسەندکردنی پرۆژە یاسای چاکسازی لە هەرێمی کوردستان لە کاتێکدایە کە خوێندنەوەی جیاواز بۆ پرۆژە یاساکە دەکرێت لەگەڵ ئەوەی پرۆژەکە بادەسکەوتێکی گشتی بۆ مخولەی پەرلەمانی کوردستان ناو دەبرێت، بەڵام بەشێک لە پەرلەمانتاران ڕەخنەی توند و بنەڕەتیان لە سەر چەند بڕگە و مادەیەکی پرۆژەکە هەیە و بەبێ هێنانەدی ئامانجەکانیان لە پرۆژە یاساکە ئامادەنی نیشانی پێشنیازی یاساکە وەکو خۆی مایەوە. مادەی یەکەم بەڕێز سەرۆکی لیژنەی یاسایی ئەو پێشنیازانەی کە هەن لەسەر مادەی یەکەم